دەرگانە کردنەوەی ئەمە ئەتوانین ینی کۆمەڵێ شت هەیە بیکەین لەگەڵیان کۆمەڵێ باڵێن چ لە ڕێی پۆلیسەوە بێ ئاخۆشتێکی تر بێ بەڵام ئەوەی واقعە خەڵکەکە و کەسێک کە بۆ نمونە من کەسی لە دەرگاکە مە دەوداتاکانی نەدەمێ و دەرگای لێ نەکەمەوە جوابی نەدەمەوە تاکە کەس کە زەرکە خۆمە بچکە بۆ نمونە وەک پێشتر وتم ئێمە کۆمەڵێ پرسیارمان هەیە ئایا ئەو بەڕێز ئەو خانەوادەیە چەند کەسی هەیە کە بڕوانامەی هەیە و دانەمەزراوە ئەمە یەک دوو چەند کەسیان هەیە بێکارن سێ ئەم ئامێرەکان سەر پرسیارێکی ترمان هەیە ئامێرە کارەبایەکان و ئۆتۆمبیل و مۆبایل ئەمە ئاسی بژێوی خەڵک دەرەخا کە ئەو خەڵکە لە چ ئاسێکە دەژی ناوچەکانی جێ ئەکاتەوە بۆ نمونە ناوچەیەکمان هەیە لە ئاسێکی بەرزە ئاژین ناوچەیەکمان ناوچێکی کەمان لە ئاسێکی نزم ئاژین ئەمانە ئەم داتانە کە داخڵ ئەکرێت تا ئێستاکە حکوومەت نازانێت چەند بێکاری هەیە نازانێت چەند دەرچوانی هەیە لە بوارەکانە کە تا ئێستا لە ماڵەوە دانیشتوون یاخوو نازانێت چەند کەمەندامی هەیە بە جددی ئەنێزاکە ئمە باسی ئەوەمان کرد کە ئەم بڕگەیەکمان هەیە کە باسی ئەوە ئەکا کە ئەم خانەوادەیە چەند کەسی هەیە کە ئایا نابینن یاخوو نابیستن یاخوو توانێت قسەکردنیان نییە یاخوو ئەندامێکیان لە لەشیان دەستداوە ئەمانە سوودی هەیە بۆ ئەو بەڕێزەی کە داتاکانمان بەتەواوەتی ئەداتێن.